خۆشەویستانی پایتەخت میدیا سڵاوتان لێ بێت و ئەم کاتەتان باش بێت. پێشبینەکەین لە ڕۆژی شەممە شەپۆلێکی بەرفراوانی بارانبارین و هەورەبروسکە لەگەڵ چالاکبوونی با هەموو ناوچەکانی کوردستان بگرێتەوە هەر لە گەرمیان و کەرکوک و سلێمانی و هەڵەبجە و هەروەها هەولێر و دهۆک و ڕاپەڕین و سۆران باران ببارێت و هەورەبروسکەی توندیشی لەگەڵا بێ بە تایبەتی لە سنووری هەڵەبجە و سلێمانی و گەرمیان و ناوچەکانی دەوروبەری، پێشبینیەکەن زۆرترین بڕی بارانبارین لەم ناوچانەیە تۆمار بکرێت بە شێوەی ناوبەناوی بەهاری، واتە ڕێژەکان دیارن هەندێک شوێن بەهێزە هەندێک شوێن لاوازە، بۆیە ڕۆژی شەممە تاوەکو شەوی شەممە لەسەر یەکشەممە هەرێمی کوردستان دەتوانم بڵێم بە قۆناغێکی بارانبارین و ناسەقامگیری کەشوهەوایە تێپەڕێت کە قۆناغی کە ناسەقامگیرەکە لە هەردوو دەریای سوور و دەریای ناوەڕاست سەرچاوەی گرتووە بۆ ناوچەکانی کوردستان لە درەنگانی شەوی جومعە دەست پێکات تاوەکو درەنگانی شەوی شەمە و پاشان کۆتایی پێدێت و کەشوهەوا ئاسایی بێتەوە بەڵام ڕۆژی شەمە ناوبەناو لە سەرجەم ناوچەکان ئەگەری دروستبوونی گەواڵەهەوری بەهێز و باران و هەورەبروسکە هەیە واللە اعلم ارشاد.